برای بەڕێزم کاقوبا جێگری سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان و ئەندامی سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستان هاتە مەڵبەند هاتنەکەی تەنها بۆ پیرۆزبایی بوو دەمێ بوو پێوە بێ بەڵام ئیمڕۆ ڕێککەوت و هات و سەردانی کردین بۆ پیرۆزبایی و بۆ ئەوەی جارێکی تر ئێمە هەردوو لامان حیزب و حکوومەت بتوانین پێوە هەماهەنگی بکەین بتوانین هەردوو لامان هاوکار و یارمەتی دەری یەک بین بتوانین بۆ ئەوەی بتوانین چارەسەری هەموو کێشە و گیر و گرفتەکانی خەڵک بکەین